سڵاوتان لێبێ بینەرانی شار پرێس ئەمڕۆ لە دەڤەری ڕاپەڕین جارێکی تر کارمەندانی ژینگە پارێزمانیان لە کارەکانیان کرد بەهۆی پێنەدانی موچەکانیان هەروەک خۆیان باسی دەکەن لەمڕۆوە دەستیان بە مانگرتن گرتووە هەر بەو هۆیەش ئێستا لە بەردەم باخی گشتی شاری ڕانیە ئەوان گربوونەتەوە و کۆمەڵێک داواکاریان هەیە من دەمەوێت قسە لەگەڵ خۆیان بکەم زانیاری زیاتر لە خۆیان وەرگرم کاکە سڵاو لێبێ بەس سڵاو لێبێ زۆر سپاس مەمنونم. بۆ لێرە گربوونەتەوە داواکاری ئێوە چیە گلەیتان بەڵێ ئێمە لە ماوەی ڕابردوودا ماوەی دە ڕۆژ کارەکانمان ڕاگرت بوو بایکۆتی کارەکانمان ڕاگەیاند داوای ئەومان کە دوو موچەمان پێکەوە پێ بدرێت دوو موچەمان پێکەوە پێ بدرێت هەر ئەو کاتە بەڵێنی ئەومان وەرگرت کە هەموو سەری مانگێک موچەکانمان پێ بدرێت بەڵام بەداخەوە بێ بەڵێن دەرچوون و موچەکانمان پێ نادرا لە یەکی سێ بۆیە ئێمە ماوەیەکمان دا بە کۆمپانیا بۆی بتوانە فشار لە حکومەت بکا و موچەکانمان لە کاتی خۆیدا پێ بدرێ بڕیار بوو چوارشەممەی ڕابردوو پێمان بدرێت دووبارە پێمان نەدرا بۆیە هەر ئەو کاتە بڕیارماندا ڕۆژی شەممە بایکۆتی کارەکانمان بکەین لە سەرجەم شارەوانیەکانی ئیدارەی ڕاپەڕین و بڕیارێکی نامەنتقی هەیە کە کۆمپانیا بە هاوکاری لەگەڵ شارەوانەکانی ڕاپەڕین دەریان کردووە کە ئەرکەکانمان لە ماوەی هەفتەیەکدا کە ئێستا پێنج ڕۆژە بکرێ بە دوو ڕۆژ کەەوە زۆر نامەنتیقیە چکە فشار لەسەر کرێکار لەسەر تەندروستی کرێکار دروست دەکا فشار لەسەر شەقام دروست دەکا فشار لەسەر تەندروستی کۆمەلگا دروست دەکا چکە ئەگە زبڵێک لەبەر دەرگایە بکەوێ بۆ ماوەی سێ ڕۆژ بەڕاستی بۆن و بەرامە لەمە دو هاوینە بە ینی وەرزەکە دەگۆڕن ئێوە لانی پەیوەندیدار داوایان کردووە کە ئێوە داوامتان کەم بکەن ئێمە داوامان کەم بکرێتەوە بۆ دوو ڕۆژ و موچەکانیشمان کەم بکرێتەوە بۆ نیوە یعنی لە بەرامبەر ئەوەدا یعنی ئەوە هەر ڕەتکراوەیە لە لای ئێمە کە موچەکانیشمان کەم بکرێتەوە هەروەها داوامان کردووە کە ئێمە شار پیس و پۆخەڵ دەبێت دائیمەن کرێکار ناتوانێت یعنی ئەو ئیسراعەتەی نییە کە بتوانێت بە بەردەوامی ئیشەکانی خۆی بکە ئەتۆ گە بتانی ئەرکێک بە پێنج ڕۆژ ئێستا بە قورسی ئەنجامی دەدەم بەڕاستی کرێکارەکانی سەر کابیسە بە تایبەتی ناتوانانی بە دوو ڕۆژ ئەرکی هەفتەیەک ئەنجام بدەیت هەموو تووشکە فەقەرات دەبن ئێمە تەندروستی کرێکارەکانمان زۆر بەلاوە گرنگترە لە سوودی کۆمپانیا کە بەڕاستی ئەوە بۆ سوودی کۆمپانیایە ئێمە داوامان کردووە کە کۆمپانیا ئەرکەکانی پێ جێبەجێ دەکرێت وەکو ڕابردوو کە موعیدەکەی تا سی چوارە با جێبەجێ کە پێی جێبەجێ ناکرێت خوا حافیزی بێ مان خاتەوە سەر بەڕێوەبەرایەتی شارەوانیەکان. ئێوە قسەتان لەگەڵ هیچ لایەنێک کردووە ئایا ئەوان هیچ جوابێکی ئێوان داوە؟ ئێمە پەیامەکەمان بڵاو کردوێتەوە ناردومانە بۆ بەڕێوەبەرایەتی شارەوانیەکان ناردومانە بۆ وەزارەتی شارەوانی ناردومانە بۆ ئەنجومەنی مەحافەزە ناردومانە بۆ پەرلەمانی کوردستان بۆ سەرۆکایەتی حکوومەت بۆ هەموویمان بڵاو کردوێتەوانێ ئەوان پەیامەکانی ئێمەیان پێگەیشتووە یعنی هیچ ئەولاولای تێدا نیە تەنها جێبەجێکردنی داواکاریەکانی ئێمە دەتوانێت زامی زامداری ئێمە بشکێنێت. تا ئێستا چەند موچەی ئێوەیان لایە ئەوان؟ ئێمە موچەی مانگی دوو قەرزارن من دەڵم بەڵێنیان پێدام سەری مانگ پێمان بدەن بۆیە بێ بەڵێن دەرچوون ئێستا 42 ڕۆژە موچەمان پێ نەدراوە 42 ڕۆژە کرێکارەکان پێیان نەدراوە 34 تەندەری کۆمپانیا تاوا دەبێت ئەگەر بێت و ئێمە لەو ماوەیەدا موچەکانی خۆمان وەرنەگرین ڕەنگە ئێمە بەڕاستی موچەیەکمان بفەوتێ لە کۆتاییدا بۆیە ئێمە ئێستا فشارەکان چڕ دەکەینەوە بۆی بتوانێت لە کاتی خۆیدا موچەکانمان پێ بدرێت تا تەندەری کۆمپانیا تەواو دەبێت. بەڵێ زۆر سپاس بۆ تۆ تۆ وەک کارمەندێک ئەمڕۆ هاتووتە ئێرە پێم بڵێ تاکەی لە لەم گربوونەوە بەردەوام دەبن تاکەی لە مانگرتن ئێمە وەکو کرێکاران ژینگەپارێزی ئیدارەی ڕاپەڕین بڕیارمان لە ڕۆژ شەمە هەڵبستین بە ڕاگرتنی ئیشەکانمان و تاوەکو هەموو داواکاریەکانمان جێبەجێ نەکرێ ناچینەوە سەر ئیشەکانمان و بە هیچ بڕیارێکی نەزۆشی ئیدارەی ڕاپەڕین ڕازی نابین و هەر بڕیارێکی ئیدارەی ڕاپەڕین دەری دەکات لە دژی کرێکار و قوتی کرێکارە بە هیچ بڕیارێکی وا ڕازی نابینی و ناچینەوە سەر ئیشەکانمان تاوەکو هەموو حەق و مافێکی تەواوەتی خۆمان وەرنەگرین. بەڵێ ئەو مووچەی کە بە ئێوە دەدرێ بەشی بژێوی ژیانتان دەکات؟ نەخێر تەنانەت بەشی دە ڕۆژمان ناکە لەبەر هەمومان معاناتی زۆرمان هەیە و کرێچین و خاوەن ماڵ و منداڵین موچەی 300 هزاری یاخود 285 هزاری بزان بەشی یەک منداڵی ڕۆژێکی یەک منداڵی ئەوانیش ناکە کە دەگەنە ئێمەش تێدەگەی چێ بەرپرسە لەم ئایا کۆمپانیاکەتانیان حکوومەت لایانی پەیوەندیدار کۆمپانیاش حکوومەتیش بەرپرسە لەبەرە کۆمپانیا دەستێکی هەلیە و خۆی بە حکومەتەوە بەستەوەتەوە دەڵێت تاوەکو حکومەت سلفە بۆ من سەرف نەکا من ئامادە نیم لە ژیفانی خۆم پارەی بدەمەتەوە. ئێوە وەک کارمەندانی ژینگە پارێز تا چەند نیگەرانن بەو دۆخەی هەروەک ئەبین دوای چەند ڕۆژی تر ئەگەر ئێوە ئەم زبڵ و خاشاکانە لە دەڤەری ڕاپەڕین کۆنەکەنەوە دووبارە وەکو مانگی ڕابردوو دەکەوێتە ژێر زبڵ و خاشاک وەکو کارمەندان ژینگە پارێز تا چەند بەم دۆخە نیگەران ئێمە زۆر نیگەرانین زۆریش پێمان ناخۆشە کە ئیشمان ڕاگرتو لەبەر ئێمە بە دڵسۆزیش ڕۆژانەی شەکانی خۆمان دەکەین بەڵام هەر لە جارەکەی دیکەوە بۆمان دەرکەوت کە خەڵکی ئیدارە ڕاپەڕین بێباکە لەوەی کە کرێکار ئیش نەکا لەبەرەوەی زوبڵی زۆر کۆبوو بۆ هیچ کەسێک هەڵوێستی نەبوو هیچ کەسێکی مەدەنی نەهاتە پاڵ دەنگی ئێمە و دەنگی خۆی لە پاڵ دەنگی ئێمە بەرز کاتەوە. داواکارین لە خەڵکی ئیدارەی ڕاپەڕین و هەموو نەعیە و قەزا قەزاکانی بێنە دەنگ لەسەر داواکاریەکانی ئێمە. تەنیا ئێمە بە تەنیا هیچمان پێ ناکرێت گەر دەنگی خەڵکشمان لەگەڵ نەبێ. داواکارین لە ئێستاوە کە خەڵک گوێی لە منە بێ لەگەڵ ئێمە شان بە شانی ئێمە ڕۆژانە خۆپیشاندان بکات، گردبوونەوەمان لەگەڵ بکە. بەڵێ زۆر سپاس بۆ تۆ. بەڵێ بینەران ئەم دیمەنانەی دەیبینن دیمەنی گربوونەوەی کارمەندانی ژینگە پارێزە لە سنووری ئیدارەی ڕاپەڕین هەروەک دەبینین ئەوان لە تەمەنە جیاجیاکان خزمەت بە ژینگە پارێزی دەکەن و ژینگەی ئەم دەڤەرە دەپارێزین لە ناویاندا گەنجان هەیە و هەروەها بە پیاوی بەساڵاتوش هەیە ئەوان نیگەرانن لەم دۆخە و باس هەروەک خۆیان باسیان لەوە کرد کە ماوەیەکی زۆرە موچەکانیان پێنەدراوە سڵاو لێ سڵاو لە بەڕێزیشت. سپاس. داواکاری چیە وەک گەنجێک وەک ژینگە پارێزێک؟ ئێمە وەک ژینگە پارێزێک دەمانەوێت داوامەکەمان کەم نەکرێتەوە بەرامبەر بە کەمکردنەوەی مووچەکانمان ئێمە بخۆمان مووچەکەمان زۆر زۆر کەمە 305 هزار و 285 هزارە کەس کەس بۆ معاشە ئیش ناکات ئێمە لەمە لە هەمان کاتدا چوینەتە ئەو زبڵەوە گیانی خۆمان خستۆتە مەترسیەوە بەرامبەر بۆ پارەکەمە ئێستا دەیانەوێت ئەوەشمان لەکەم بکەنەوە بە بڕیاری نەزۆکی ئەو حکومەتە ئێمە ڕازی نین. پێت وایە هۆکاری چیە بۆچی دەیانەوێ پارەی ژینگە پارێزان یاخود موچەی ژینگە پارێزان نەدەن هۆکار چیە؟ لە بەرامبەر ئەوەی دەڵێ حکومەت پارەی نییە بانقەکان پارەیان تێدا نییە لە بەرامبەر ئەوەیە. مامە تۆ پێم بڵێ تۆ داواکاری چیە ئەمڕۆ لێرە دەتبینم کە وەک کابرایەک یعنی پێگەیشت و هاتووی لێرە ئەم گربوونەوەی دەکەی تا چەند دڵگرانی بەم دۆخە بەخێر بەسەر چاوم وەڵی حتا برێ دەرگڵانی حتا برێ نە معاشەکەمان بە چاکی دەنێ نە جلکمان بە چاکی دەنێ نە پێرامان بە چاکی دەنێ نە دەستەوانەمان بە چاکی دەنێ حتا برێ کۆمپانیایەکی هیچ سوکە حکومەتیش دەگە حکومەت بێ بێتە سەر خەت مانجێ بە 285 هزاری چاوی لەو کرێکارەی نییە دەگە ڕیخی خڕەکاتەوە دەگە زبری خڕدەکاتەوە دەگە هەشتەشی پی سێ ئەو جەماعەتە دەستەکاتێ جا بە پیر و بە گەنج کابرا گەنج سیە 18 ساڵە دەگەر لەبەر ژیانی نەبی دێ ئەوی شێخ دەکا ئەکا پارەی یەک عەتری وات ڕویان ڕەشبی خوا لە دنیا و لە قیامەت بەخێرە سەر چاو. زۆر سپاس بۆ تۆ بەڵێ بینەران بەڵێم دیمەنانی دەبین دیمەنی گربوونەوەی لە گربوونەوەکەدا جگە لە کارمەندانی تر دەبینین کارمەندەی خاوەن پێداویستی تایبەتیشی لێە سڵاو لێبێ تۆ خاوەن پێداویستێکی تایبەت کە لە هەمان کاتدا کارمەندێکی ژینگە پارێزی داواکاری چیانی نیگەرانەکانی ئێوە چین وڵی داواکاری ئەوەیە موچەکەمان لۆ زیاد بکرێت بیتەوە 450 لە کاتی خۆشدا بێت ئەوە ئێستا ئەوە بڕیاریان گۆڕیە پێ پێشی بڕیارێک بوون ئێستا بڕیارەکەن ئەڵێن ئەگە دوو بڵێ لە ماوەی هەفتەیەدا دوو ڕۆژانیش بکەن بە 150 هزاری ئەمنێ کە بارە بە خۆم 350 هزارم هەیە بیتە 150 بە 150 ڕازی نابین یەکمان بە 150 ڕازی نابین هەم کرێکارەکان ئەفۆتێن هەم ساخەکان ئەفۆتێن بۆ دوو ڕۆژانە ئیشەکە ناڕوات ئیشەکە ناکرێت تا چەند بۆ تۆ قورسە ئەم کارە بکەیت وڵای زۆر هەر زۆر زۆر ئەگەر لە ناچارە نەبی وشەی ناکەین ئەگەر لە ناچارە نەبی ئەو بی ئەو بە تەمەنانەی وشەی ناکەن کرێکارمان هەیە دەگەڵدایە لە سێ خانە دەرکرایە پارەی پێ نەدرایە ئەگەر لە ناچارە نەبی وشەی ناکات. بەڵێ زۆر سپاس بۆ تۆ بەڵێ بینەران هەروە خۆیان ئاماژەیان پێکرد ئەمڕۆ بۆیە مانیان گرتەوە لێرە گرت بوونەتەوە حکوومەت داوای لێکردوون کە کاتی دەوامیان لە پێنج ڕۆژەوە بکەن بۆ دوو ڕۆژ و لە بەرامبەریش داموچەکانیان بکرێت بە 150 هزار ئەمانیش هەروە خۆیان باز دەکەن کە ئەم بڕە پارە زۆر کەمە و ناتوانن بەم بڕە پارەیە ژیانی خۆیان دابین بکەن وا دیارە ئەمڕۆ لە دەڤەری ڕاپەڕین بە گشتی واتە هەردوو قەزای پشدەر و قەزای ڕانیە ئەم گربوونەوەی لە سنووری پ شارەوانی بەردەوامە خۆ هەروە خۆیان باسییان کرد تاوەکو موچەکانیان بە تەواوی لە کاتی خۆیدا پێ نەدرێ ئەوان بەردەوام دەبن لە مانگرتن و گربوونەوە.